بێگومان زۆرێک لە کۆمپانیەکانی یاخود بڵێن گروپەکان ئەو کۆمپانیا گەورانی کە ئۆتۆمبیل دابینەکەن بۆ عێراق و بۆ هەرێمی کوردستان ئەوانی ئێستا وتەی خۆیان هەیە ئەو باسی بازارەکەمان بووەکەن بۆیە میوانداری سەردار بیبانیمان کردووە کە سەرۆکی کۆمپانیای سەردار گروپە و بەڕێوەبەری جێبەجێکاری کۆمپانیای تۆیۆتایە بەڕێز سەردار کاریگەری ئەو ناسەقامگیریەی دینار بەرامبەر دۆلار چی بووە لەسەر بازاری ئۆتۆمبیل؟ بێگومان سپاس بێگومان کارگەریەکی هەبوو لە ڕۆژانی یەکەمدا بەڵام لەگەڵ وەختی بەسەرە چوو ئێمە توانیمانە کۆمەڵێشت کۆنترۆڵ بکەین ئەویش ئەوەیە ئێمە وەکو مۆزە ئەوە دەورەکەمانە لەگەڵ وەکیلەکان کە چۆن بتوانین نرخەکە والێ بکەین بگونجێ لەگەڵ دیناری عێراقیدا ئەو نەوعا کارانە ئێمە دائیمەن باسی دەکەین ئەگەر موەزە هەبێ لە وڵات کۆمەڵێک شت چاک دەکا کۆمەڵێک پێویستەکان دەتوانێت بگۆڕێ کە نرخە گۆڕێ کۆست دەگۆڕێ کە کۆست گۆڕا بێگومان کڕیار چاوەڕێی ئەو ڕۆژە دەکا کە بتوانێت بە کەمترین نرخ بیکڕێ ئێمە لەسەر ئەو کۆنترۆڵەین توانیمانە کۆمەڵێک شت جێبەجێ بکەین لەسەر ئەو مەسەلەیە بەڵێ بەڵێ بەرە سەردار بەر لەوەی بێمە سەر ڕۆڵی ئێوە وەکو دابینکەری ئۆتۆمبیل لە ناو هەرێمی کوردستان ئەو فاکتەرانە چییە کە لە دەرەوە کاریگەریان هەیە لەسەر دابینکردنی ئۆتۆمبیل بە تایبەت دوای کۆرۆنا کە قەیرانێکی گەورەی دروست کرد دابینکەر ئەگەر هەبێ لە وڵات ئێمە دابینکەری ئۆتۆمبیلی تۆیۆتا و لەکزس و هینۆ و کۆمپانیەکانی تر لە ناو گروپ وەکو دابینکەر کە لە ناو بازاری هەرێم و بازاری عێراق واتە ئێمە بە پەیوەندین لەگەڵ مەعمەلەکان مباشەرەتەن باسی ئەوە دەکەین کە ئەم شتانە کە کۆست زیاد دەکا لە ناو هەر بازارێک ئەوان زیاتر یارمەتیمان دەدەن کە یارمەتی دەدەن غایە ئەوەیە کە کەستەمەری عێراقی و تا کڕیاری ناو هەرێم و ناو بازاری عێراق بە عینە نرخی جاران بتوانێت ئەو شتەی بیوێ بیکڕێ ئەو شتەی بیوێ خزمەت بکا خزمەتی بکا لەبەر ئەوە وجودی ئێمە بۆ ئەوەیە کە ئەو بەرزو نزمیانە وا بکەین ڕای بگرین نەهێڵین زۆر گۆڕانکاری بەسەرە بێ باشە دوای کۆرۆنا دوای ئەو قەیرانە گەورەی کۆرۆنا یاخود بڵێن قەیرانی چی بلوز بوو ئۆتۆمبیلەکان تووشی ئەو کێشەیەش بوون لەوە ئێوە یاخود بڵێن چیتان کرد چ کاریگەریەکی هەبوو لەسەر نرخ نرخەکان گران بوو بە گشتی لەسەر جۆرەکانی ئۆتۆمبیل بەڵێ هەندێک گرانبوون هەیە بەڵام لە عینەن کاتیشە مەعمەلە گەورەکان وەکو تۆیۆتا دائیمەن بەدوای ئەوە گردەخۆن کە نرخ کەم بکەن ئەوەی نرخ کەم دەکات ئەوەی کولفەی شەحن کەم دەکات لە وڵاتی دوور بۆ وڵاتی نێزک بۆیە مەعمەلەکانیان تەوزیع کردووە لە هەموو جیهاندا لە هەموو شوێنێک بۆ ئەوەی قورسایەتی کەم بکەن و کۆستەکەی وەک خۆی بمێنێ کۆمەڵێک خاڵ هەیە ئێمە ئیشی لەسەرەکەین بە بەرداوامی کە چۆن وا بکەین نرخ و خۆی بهێڵین ئەگەر ئەم نەوعشتانە ڕوو بدا وجودی ئێمە لە ناو بازار لەگەڵ مەعمەل دراسەتی ئەوە دەکەین لەگەڵ هەر گۆڕانکاریەک چی بکەین واتە پلانی یەک پلانی دوو پلانی سێ دائیم لەبن دەستە ئەو ئیدارەیە چۆن بتوانێت کۆنترۆڵی بازار بکا باشە بەڕێز سەردار خەڵکێکی زۆر لە عەرەبەکانی خوار و ناڕاستی عێراق دێنە هەرێمی کوردستان خواستیان زۆرە بۆ ئۆتۆمبیل لە هەرێمی کوردستان بۆ کڕینی ئۆتۆمبیل هۆکارەکەی چییە لێرە گومرک جیاوازی هەیە لەگەڵ ئەوان تۆزێک کەم و کورت هەیە بەڵێ ئەویش بەس نسبەی زەریبەکەیە کە لە کوردستان کەمترە ئێمە دائیمەن چاومان لەوەیە کە ئەو شتانە بە یەک نسبەت بێ کان گومرک کان زەریبە لە ساڵانی ڕابردوو زۆر شێشە هەبوو بەڵام پەیوەندیەکانی ئێمە لەگەڵ هەردوو لە وامان کردووە کە تێگەیشتنەکە تەواو بێ بگاتە ئەو مەرحەلەیە ئێستا مەسەلەی زەریبەکەیە تۆزێک کەمترە هەندێک یارمەتی ئەوە دەدا بەڵام لە بینینی ئێمەدا جیاوازە بینینی ئێمە خزمەتکردن لێرە زیاترە کۆمەڵێشت هەیە وا لە کڕیار دەکا کە بێتە کوردستان ئەمڕۆ یەکێک نەوانە ئیداری حکومی بۆ ڕقمکردن و وەرگرتنی سەنەوی و ئەم شتانە بە زووترین کات لێرە وەری دەگرێت بەڵام
لدروي هريم زور قرصة وخد دبا جا اوشتانا لقل وجودي ايما لقل وكيلة كان من دا اوشتانا من همي بيك ووالي كردو كبازار ايرا دائما خوشتر بيت آسان تربية بووي تجارتك زيادر بيت بين كردستانو ناو چه خواري عراق باشا اي لنا اخوي كردستان چوانا لكام پارزگا كرين زيادر يا خود بلين خواز بو اوتومبلانا زيادر بله بگومان سقامگیری له هر شون یک هبه اکونومی له هر شون یک جوله مجول زیاد به لوی زیاتره هولیر وک پایتخت همو کاتیک هر زیاتر بو بلان بعض جار دبینین له دهوک برز دبه لزاخو هيا سلیمانی روجا وروش دا بزه سرکوه زور استقرارینیه زور وابزانم کستمری دروی هریمیش زور هاتو چوی اوناكا با اسراحتي تعامل بکن بلان بعام وجودی اما دائما بو اوه کشتکان هبه لدوای کرونا جنابت باسی موضعی کوویدت کرد کومالگ نقصانی هیا لمعمل اکان امرو کناتوانن او پیوستیانا دابین بکن وامان کردوا کنهیلین زور نقصانی کا دیار بیا پال پشتی اکی زور زور من دکن بو بازاری هریم و بازاری عراق باشا دوای ام قیرانانا دوای ناسقام گیری دینار و دولار خواست با اوتومبل لکچر یکن زورتره او اوتومبلانی که خیزانین زیادر دتوانین لبینینی اما و یکا لبینینی اما و یکا هموان بعض جا رنگ با سیار لکچر یکن زور بیر لوا نکاتا چوکه سرمایه که دولاره بلان با سیار بچوکن توزیک وکواله پیوی دیاره که فروشتن روژه کمتره لروژه کانیتر باشه. او هي بله بله باشه او براندانی که او هتانه او دابین یکن لعراق دا و لحرمی کردستانیش به همان شه و به همان براند لامریکا و دیهن و دواتر ایهنه ناو لیدراون پیانه او تریه و تومبلانی که لیدراون و دواتر بله. ساخ کرونه بله. ناو بازارا ساخ کرنه و خواستی شان زور لسره بله. کاریگری هب و لسر بازارا کنی او زور بداخوا اما بسلی امرو کشتیک بو ولاتی که بو هوا و جنگی که دروز دکره که امرو ری پیده دره بی بو ام بازاره اما والا ودکا سلامتی کم بکا والا ودکا که زررمند بین کستمره که زررمند بین امرو نازانه بلان شش مانجی که پی هستکا تمنای اودکین لره ام برنامه و اوشتانا واجب جی بکری هر شتیک بو ام بازاره و بو ام خاک دروز نکره نهیلن بید او حقیقتا زور شتیکی مهمه امرو حکومت اهتمام به مسئله بده اما دائما اموجگاری وکو معملی تویوتا دگینین حکومت تکامان وایا که اوشتانی که و مخاطری دسره که ایج ناکه بجوانی که و هوری جنگنیه که و زرر بجنگه دگینه نهیلن بیه سعری لیدره و لولاتی که دعم دکا تأمین اسقاطی دکا او سعری واتا بکلک نایا بکار بیهندره بو چی بی بوی ولاتی ایما؟ ولاتی ایما بو بیو تزبل خانیک بو او سعرانی که لولاتانی تر بکار نهیندره باشا جا لبر او بله فرمو بله او سعرانی که بو نمونه پیانو تری مواصفات امریکی ان هنگ سعری بناوبانگی دی که هیا مواصفات یا زوره و خلقیش حزی پیتی و چی اوتومبلانی که او یعنی با تابد یا خدا اوتومبلانی که با بازار میدل ایستا اوانه بوشیوه مواصفات یعنی بله اما که دلین مواصفات ابی بزنین معنی مواصفات چیه لیره تینگیشتنی که لبینی همو لایک مواصفات او مواصفاتی که دروز بکره سیارکه بو ام بازار بو ام هوایه بو ام بنزینه بو ام جادایه بو ام ذوقی کستمره بلا همشتی که لو مهمتر هیا هیا حزی باو رنگه یا حزی باو رنگه نیا حزی پیو اوشتانی تیدا بی یا پیویز نکه تیدا بی بجوری پیویز سیاریک بو شون یک دروز دکره که پیویز نکه بعضشتی که تیدا بی چونکه زریری پیده گینه اگه تیدا بی بعض سعره که نه زیادر لک جری تیده لبروی او شوینی که استخدام دکره پیویست اوی تیده بی فمواصفات همو مواصفاتی که کم و زور بدست ایمه ایمه دراستی دکین چی باشه بو ایره ایمه دراست او دکین امرو چی باشه بو هیچ وزارتی که بتوانی سعره که بکمترین نرخ بکره و بو چی استخدامی دکا بو چون زیادر عمری دریش کن او مکینه او سعره تا ایج بکا بجوانی اما نه همه ی بیا که
تێنەگەیشتنی کە دەربارەی مواسفات. مواسفات هی هەر وڵاتێکی هەر قاڕەیەک بۆ خۆیەتی بۆ ئێمە نیە. لەبەر ئەوە ئێمە لێرەین ئەو نەسیحەتا دەگەێنینە کەستمرەکانیش. بەڵام بەداخەوە هەندێک ئەوە دەبێت کە هی بازاری تر دێتە ئێرە، ئەویش کە وەرنتی لەسەر نییە، ریکۆر سیستمی لەسەر نییە. ئەوانە هەمووی زەرەر دەگەێنێ بە ئیکۆنۆمی، پارەیەکی زۆرمان دەسووتێ دوای ئەوەی کە ئەو سیارەیە دەگاتە ئێرە و ئیش ناکە، عمری درێژ نییە، سەرامەتی تێدا نییە. بەڵێ. بەڵێ، بەڕێ سەردار بیبانی، سەرۆکی کۆمپانیای سەردار گروپ و بەڕێوەبەری جێبەجێکاری کۆمپانیای تۆیۆتای عێراق لەگەڵمان بووی. سوپاس بۆیەوە. سپاس بە جەناب.